سلامی خوای گورتان لێ بە ئیمانداران رەمەزانتان لێ پیرۆز بێت. ئەمڕۆ باسی بابەتێکەکەم کە بە ناوی هەموو ڕۆژێک لە جێگەیەکی جیاوازە یاخود لە بوارێکی جیاوازە. خوای گەورە جەل لە جەلالەهو لە قورئانە لە سوورەتی ڕەحمانە کە خۆی سوورەتی ڕەحمان سوورەتێکە هەمووی باسی ئیبداعی خوای گەورە ئەکا. باسی ئەو جوانیانە ئەکا کە خوای گەورە دروستی کردووە سەرنجمان ڕائکێشێ بۆ ئەم کەونە و بۆ ئەم گردونە. خوای جل جلاله لسورة رحمانا لآيات بسنوية أفرميت كل يوم هو في شأن خوي جل جلاله وكم مفسيرا كان أفرمون مفسيران قرآن أفرمون هموشتك لم كونيا كخوي قورة درستي كردوا بردوام لقورانا بردوام لجولايا بردوام لبارك وأقورب وباركي تر تناند أقر هاتو إيما هستي شيبيانا كين هموشتك لشوار دوري إيما ئەگۆڕێت و ئەجوڵێت و لە بوارێکەوە ئەڕوا بۆ بوارێکی تر لە لەشی خۆتەوە بیگرە هەتا ئەستێرەکان هەتا مانگ هەتا خۆر ئێمە بەردەوام ئەبینین ئەمانەی کە خوای گەورە دروستی کردوون لە گۆڕانکاریایە. برایان کۆکس یەشێکە لە زانە فیزیا بەناوبانگەکانی بەریتانیا کە بەڕاستی زانایەکی زۆر بەتوانایە لە یەشێک لە پرۆگرامەکانی ئەتوانم بڵێم لە دوو لە پرۆگرامەکانی کە یەکێکیان بە ناوی پلانێتس یعنی ئەستێرەکان و ئەوی تریان بە ناوی وەندەس ئۆف دە یونیڤێرس یعنی جوانیەکانی شتا سەرسوڕهێنەرەکانی ئەم کەونە. لەم بەرنامەجەیە وتی خۆر مانگ زەوی هەسارەکان هەر هەمویان بەردەوام لە جوڵیان. لە جوڵیان یعنی چی ئیمانداران؟ نەک تەنها ئێمە هەمومان ئەزانین کەەوە ئێمەی ئەرس سەر بە کۆمەڵەی خۆرین مانگ زەوی بە دەوری خۆرە ئەسۆڕێتەوە. بەڵام ئەم ئەڵێت بێژگەلەوەش ئێمە هەموو ڕۆژێ لە کەونە لە جێگەیەکی جیاوازیان یعنی بۆ نمونە ئینشاءاللە بۆی ئاسانی کەم و تێبگەین ئینشاءاللە. ئەگەر هاتوو ئەمڕۆ ئێمەی زەوی لەم گردونەیە ئەگەر هاتوو ئەمڕۆ ئێمەی زەوی با بڵین لە سلێمانی بین بۆ سبینێ لە سلێمانیان نییە زەوی ئەچێتە بۆ نمونە ئەچێتە بازیان یعنی جێگەکە ئاوا ئەچێتە پێشەوە ئەڕوات بەرەو گۆڕانکاری بەرەو جێگەیەکی تر ڕوا لە شوێنێکی تایبەتە لە شوێنێکی جێگیرە ناوەسێتەوە. بۆیە بەڕاستی وتم خوای جەل لە جەلالەهو ئەبێ لەم ئاەتەوە چیمان پێ پێ بڵێ جەل لە جەلالەهو ئێوێ چ ڕیسالەیەکمان پێ بگەێنێ چ نامەیەکمان پێ بگەێنێ. خوای جەل لە جەلالەهو ئەفەرمێ عەبدەکانم ئەگەر هەموو شتێک لە گردونە لە جوڵایە ئەگەر هەموو شتێک لەم کەونەیە من دروستم کردووە بەخۆشتەوە لە گۆڕانکاریایە لە جوڵایە لە بوارێکەوە ئەڕوا بۆ بوارێکی تر ئەی بۆچی ئێمە جاری وا هەیە بە خوویەکەوە بە عادەتێکەوە ئەمێنینەوە یاخود بە خوڵقێکەوە یاخود بە دابوونەریتێکەوە یاخود بە بڕیارێکەوە ئەمێنینەوە یعنی وای لێت ئەو بڕیارە جاری وا هەیە خوای گەورەمان لە کیسەیە و پێغەمبەرەکەشی سەڵە الله عەلەیهی وەسەلەم بەڵام ئێمە ئەمەمان ناوێ ئەی چی بکەین؟ بۆیە ئەڵێم ئەخیر جار کەی بوو کە ئێمە بیرمان کردەوە بڵین سیرێکی تۆڕە کۆمەڵایەتەکانی خۆمان بکەین بزانین ئێمە چەند تۆڕی کۆمەڵایەتیمان هەیە. بۆ نمونە مەسەلەن هەیە تیکتۆک ئەگەر با بڵێم خۆم مەسەلەن ئەگەر تیکتۆکم هەبێت ئینستاگرامم هەبێت فەیسبووکم هەبێ سناپچاتم هەبێ کاتی ئەوە نەهاتووە من سیرێکیان بکەم و بڕیار بم بەلایانی کەمەوە یەکێک یا دوانیان لێ هەڵبژێرم بڵێم ئیتر بەسەبالەوە زیاتر من ئەم هەموو تۆڕە کۆمەڵایەتیانم نەبێت لەبەرەوەی ئەمانە هەمووی کاتەکوژن کاتیش وەکو ئیمامی عەلی ئەفەرموێت رضی الله عنه خوای گەورەی لێ ڕازی بێ ئەفەرموێت الوەقت کەسەیف ئن لەم توقتیعه یەقتەعك کات وەکو شمشێر وایە ئەگەر نەی بڕیت ئەو بڕێت. لەبەر ئەوە بابیرێک بکەینەوە چونکە ئیمانداران بەڕاستی ئەم تۆڕە کۆمەڵایەتیانە کات فیشەک ئەنێ بە کاتەکانتە وەکو چۆن ئینسان فیشەکێکی پێوە ئەنەی ئیتر ئەمرێ مەگەر خوای گەورە ئەجەلی نەهێنا بێ. لەبەر ئەوە ئەم تۆڕە کۆمەڵایەتیانش ئەگەر لێی هەڵنەبژێری ئەگەر قەرار نەیت کامیانە هەبێت بەڕاستی کە فیشەک ئەنێ بە کاتەکانتەوە هیچ کات بەدەستەوە نامێنێ. بۆیە یەکێک لەو شتانەی تر کە خوای گەورە هێنایە خەیاڵم وتم کەی بوو ئەخیر جار سێرمان کرد بڵێم با من قسە لەگەڵ ئەو کەسانەیە بکەم یا ئەو کەسانە بێنمەوە یادی خۆم کە کاتێ چاکەیان لەگەڵا کردووم کە کاتێ یا
یارمەتیان ناوم کە کاتێ من زۆر پێویستیم پێیان بووە پێویستیم زۆر زۆر بە خەڵک بۆ ئەمان هاتوون چاکەیان لەگەڵا کردووم کاتی ئەوە نەهاتووە تۆ کاتێک بۆ ئەو کەسانە دانیت و سوپاسیان بکەیت و لەبەر خاتری خوای گەورە لەبەرەوەی چاکەیان لەگەڵا کردی لەبەرەوەی ژیانی تۆیان گۆڕیوە کاتی ئەوە نەهاتووە تەلەفۆنەکە و بگری بەدەستەوە بزانی ئەوان ئێستا چ پێویستیەکیان هەیە چونکە خوای گەورە پێخۆشە وەفا یەکێکە لەو سیفەتانی کە پێغەمبەرەکەمان سەڵ الله عليه وسلم هەی بووە خوای گەورەش خۆی لە قورئانە ئەفەر ولا تنسوا الفضل بينكم يعني يو بيرتان نشيت وكشاكتان كردوا لقل يكتري على بروي إيمان ناران كإيما شاكا أكين لقل يشيكا راس زور كس كأو شاكا أكا خالصا لبر خاطري خواي قوريا لوجه الله لبر إحسانا لبر أويكا أو حديثة تطبيق كا كأزاني خواي قوري أي بينيا فإن لم تكن تراه فإنه يراك أجر توجني بينيت خوای گەورەتۆ ئەبینێ بەڵام هەموو کەسێک ئاوا بیر ناکاتەوە ئیمان ناران کەسان هەن پێویستیان بەوە هەیە کە تۆ جارجار پێیان بڵێ دەستی خۆش بێ فلانە ڕۆژچاکە لەگەڵا کردووم بۆی تەژیعی خەڵکانی تر بکەین لەبەرەو ئەوانی کە جۆ نایانێ بە ئیحسان شتەکەن ژمارەیەکی زۆر زۆر کەمن بڵێ کەی بوو کاتێک کە بڕیارتدا تەلەفۆنەکەت دانێ بڵێ ئیتر کاتی ئەوە هاتووە من قسە لەگەڵ تەلەفۆنەکەم دانێم کات بم بەخۆم کات بم بە مناڵەکانم یاری لەگەڵ مناڵەکانما بکەم قسەیان لەگەڵا بکەم بڵم کوڕەکەم کچە ئازیزەکەم هاتوویتەوە لە مەکتب چی بوو وەسعی مەکتب چۆن بوو چه هاوڕێیەکە قسە لەگەڵ هاوڕێکان تا کرد باسی چی کرد هاوڕێکانت چیان پێوتی چونکە لەوانەیە مناڵەکە و مشکلێکی زۆری هەبێ لە مەکتب لەوانەیە مناڵێکی تر ئیهانەی کردبێ لەوانەیە مناڵێکی تر قسەی ناشرینی پێوت بێ لەبەر ئەوە کاتی ئەوە هاتۆ کە تۆ کاتی خۆتی لەگەڵا سەرف کەی چونکە بەڕاستی ئەگەر هاتوو ئێمە کاتمان لەگەڵ مناڵەکانە سەرف نەکەین وەکو خوای گەورە لە قورئانە کاتێکە قورئانەکەین و تەدەبوری تیاکەین هەر وەکو خەڵکی تریش ئەڵێ تۆ چەند چەند یعنی هیلاک ببی لە شتێکە هەر ئەوەنت دەسەکەوێتەوە هیلاک نەبی لە مناڵەکانتا ئەوەنت دەست ناکەوێتەوە کە تۆ لە پاشە ڕۆژە تۆ پێوخۆشە بەڵێ کاتی ئەوە نەهاتووە کە ئێمە ئیتر بیرێک لەوە بکەینەوە بڕیار بین بڵێن ئیتر تووڕە بوون بەس با ئیتر لەوە زیاتر تووڕە نەبین با ئیتر ئێمە مەشاکیلەکانی خۆمان کە نەمانتوانیەوە حەلی بکەین لە مەولا نەمانتوانیوە تووڕە بوون و چۆن ڵێ بغز و کینەی خۆمان کە چەنەها مەشاکی لە پێشتر هەمان بۆ حلمان نەکردووە ئێمە تو بەتوڕە بوون بەسەر ژنەکانمانە بەسەر مێردەکانمانە بەسەر مناڵەکانمانە ئێمە سەرفی بکەین ئەی نازانێن ئەمە تووڕە بوون کەسە خۆشەویستەکان لێ دوورە خاتەوە ئەی نازانی تووڕە بوون کەس تەسیل لە کەسایەتی مناڵەکان مناڵێکی بێهێز مناڵێکی بێشەخسیات مناڵێک کە لە پاشە ڕۆژە ناتوانێ بڕیار با مناڵێک دوایی زوڵمی لێ ئەکرێ مناڵێک هەتا ئەچێتە ناو ماڵ و مناڵی خۆشەوێ نازانێ بۆچی دایکی لێی تووڕە بووە نازانێ بۆچی باو کی لێی تووڕە بووە چونکە بۆی ڕوون نەکراوەتەوە پێشتر کاتی ئەوە نەهاتووە ئەلحەمدوللا کاتی هاتووە ئێستا ڕەمەزانە ڕەمەزان مانگی پیرۆز یەشێک لە مانەکانی ڕەمەزان ئیمانداران ئەوەیە کە خوای جەللە جەلالەهو پێمان ئەفەرمێت کە ئێمە گۆڕانکاری لە خۆمانە بکەین کە ئێمە چایەک بە خۆمانە بخشێنینەوە چونکە ئێمە لە مانگی ڕەمەزانە ئیمانداران واز لە خواردنەوە ئەهێنینەوە لەبەر خاتری خوای گەورە بەڵام خوای گەورە زۆر لەوە زیاتر مەبەستێتی کە ئێمە واز لە خواردن و خواردنەوە بێنین ئێوە ئێمە بڕیارەکانمانی تیا بگۆڕین ئێوە ئێمە چاوێک بە خۆمانە بچێنین کەواتە با ئینشاءەڵڵاه لەم ڕەمەزانە ئەم ڕەمەزانە کاتێک کە خوای گەورە ئیسە من قسە ئەکەم قسە ئەەکەم لەگەڵ ئێوە و لە هەمان کاتیش هەناسە ئەیەم قسە ئەەکەم لەگەڵ ئێوە و ئەندامەکانی ناوی لەشم هەموو ئیشەکە لە گورچی لەم و لە دڵ و لە هەموو ئەندامەکانی ترم خۆی جەللە جەلالەهو خۆی بۆم ئەکا بەبێ ئیرادەی خۆم کاتی ئەوە نەهاتووە ئیتر ئێمە چاوێک بە خۆمان بخشێنینەوە بڵین با ئیتر بڕیار بین قەراراتەکانمان بگۆڕین لە ژیانە چونکە قەرار زۆر زۆر مهمە ئیماندارن بەڕاستی ئەم دینە هاتووە بۆ ئەوەی ئیسلاح لە ژیانی تۆیا بکە هیچ هەڕەشەیەکی تیانی ئەم دینە تەنها ئیسلاحکردن نەبێ لە ژیانی ئێمەیە کەواتە کاتی ئەوە هاتووە قەرارەکانمان بگۆڕین بەرەو باشتر ئینشاءەڵڵاه ئەم ڕەمەزانە بکەین بە نقطەی تەحویل نقطەی گۆڕانکاری لە ڕەمەزانە تەواوەتی بکەین لە ڕەجەب و شەعبانە دەستمان پێکرد لە ڕەمەزانە تەواوی بکەین و نەچینەوە سەر بابەتەکانی کۆن و قەراراتەکانی کە ژیانی ناخۆش کردین کەواتە سوپاس بۆ خوای گەورە کە قەراراتەکانمان بەدەست خۆمانە بەدەست کەسی تر نیە خوا تۆژمەیەرە دەست کەسی تر وەسەلامو عەلەیکوم و ڕەحمەتوڵڵاهی وبەرەکاتوو